شهیدان و لپرسراونی حزبی و حکومی و ژمارێک لە وڵاتیانی شاری کەرکووک پەردە لە سەر وێنەی شەهید برار ئازاد لە گەڕێکی شۆرجە لابرا. شەهید برار لە ساڵی 1994 لە خێزانێکی تشتیمان پەروەر لە شاری کەرکووک لەدایک بووە و لە جەنگی دژ بە داعش ڕۆڵێکی بەرچاوی هەبووە و لە پێناو پاراستنی ئاسای شوارەمی شارەکە لە تەلەلوارد شەهید بوو. بە ئامادەبوونی کە سوکاری شەهیدان و لێپرسراوانی حیزبی و حکومی و ژمارێک لە هاوڵاتیانی شاری کەرکووک پەردە لەسەر وێنەی شەهید بڕیار ئازاد لە گەڕەکی شۆرجە لابرا. شەهید بڕیار لە چواردەی 1994 لە خێزانێکی نیشتیمان پەروەر و لە شاری کەرکووک چاوی بە سروشتی جوانی کوردەواریانە هەڵهێناوە و لە جەنگی دژ بە تیرۆرستانی داعش و لە پێناو پاراستنی ئاسایش و ئارامی شارەکەیدا لە تەلوەرد شەهید بووە. من کا باوکی شهید بڕیارم زۆر شانازیەکەم کە لەڕێی کورد و کوردستانەوە لەڕێی ئەوەی کەوا خوێنی خۆی بەقەت کرد کەوا نیە پارێزدایی لە شاری کەرکووک کرد بەتایبەتی لە شاری کەرکووک لە خوا بەزیاد بێ ئەویش زۆر پێی خۆش بێ حەزەکەم لە پێنا ئەم خاک وڵاتەیە بڕۆم دڵمان نەشکان ئیتر خوای گەورەش ئەوەدایە من ماڵی ئاوا بێت سەربەرزیە بۆ ئێمە شانازیە بۆ ئێمە هەر ئەوە کە سوکارمان هەمووی لە پێنا ئەم خاک وڵاتەیە ڕوویە شانازیەکەم کە لەو ڕێبازەیە شەهید بوو ئێمەش هەر ڕێبازەکەی وەگرین و هەر لەڕێی ڕێبازەکەی واڕن و ئامادەی بە هەموو گیانی خۆمان بەختکەین بە کوردستان و لەم خاکەیە لە پێناوی ئەم خاکەیە شەهید بین شەهید بڕیار لە پێنجی ئایاری 2014 بۆتە پێشمەرگە لە فەوزی دووی لیوای 134 و هاوشێوەی براگەورەکەی چەکی شەرەف دەکاتە شان. هەرچەند تەمەنی پێشمەرگایەتێکی درێژ نەبووە، بەڵام هاوڕێیانی دەڵێن بە گوێڕایەڵی و کردارە جوانەکانی سەرنجی هەمووانی ڕاکێشاوە. هاوسەنگەرەکانی بەڵێنی خۆیان دووپات دەکەنەوە، ڕێبازەکەی شەهید بڕیار بەرنەدەن و درێژە بەو ڕێگایە بدەن. شەمشەمە کوێرەکانی داعش هێرشێکی بەرفراوانیان دەست پێکرد بۆ سەر شاری کەرکووک کاکە بڕیاریش هەر ئەوشەوە خۆی گەیاندە کاروانی نەمران و کاروانی پرسەروەری ئێمەش وەکو ئەفسەر و پێشمەرگەکانی فەوجی دوو لیوای 134 بەڵێن دووپات و دەپات دەکەینەوە کە درێژە پێدەری ڕێبازەکەی کاکە بڕیار ئەبین و سەری ڕێز و حورمەت بۆ بناماڵەکەیاندا ئەنەوێنین هەزار سڵاو لە گیانی پاکی کاکە شەهید بڕیار و سەرجەم شەهیدانی ڕێگای ڕزگاری گەلەکەمان بە خوێن ئەم شەهیدانە ئینشاڵا ئازادیشی تەواو لە سەرانسەری کوردستان و کەرکووکش لەگەڵی ئینشاڵا بتوانین بە هێزی بە پشتیوانی خوا و هێزی پێشمەرگەوە ئینشاڵا بەرپەرچی ئەو دوشمەنە پیسانە بدەن ئینشاڵا خوێنی ئەم شەهیدانە بزاناچە شەهید بڕیار لە جەنگی دژ بە تیرۆرستانی داعش و لە پێناو پاراستنی شارەکەی و نیشتیمانەکەیدا لە شەوی سی کانونی دووەمی 2015 خوێنی خۆی تێکەڵ بە خاکی پیرۆزی کەرکووک دەکات و بریندار دەبێت و بەهۆی سەختی برینەکەیەوە لە نەخۆشخانەی گشتی کەرکووک گیان دەبەخشێت و دەگاتە کاروانی شەهیدان. چۆلی جاسم، کەناڵی ئاسمانی کەرکووک.